سلام علیکم. ئەمن ژانی زەرداوم دەگرت، هینامیان لە کۆیە نەقلی هەولێریان کردم، وتیان بڕۆ بیبەنە هەولێرە، چارە لێرە نییە، لە کۆیێ هیچ جیهازەکمان نییە. گۆتی کوڕەکەشم بڕیاری کرد، دکتۆر دلێری دا، گۆتی دکتۆرەکی زۆر باشە. بە دکتۆر عومەر سوورچیشی گۆ، گۆتی بڕۆ بیبە کرد دلێری، دلێر دکتۆرەکی زۆر باشە. زەرداوەکەم ڕژا بوو لەناو هەناوم، هەر سەردانی ویم کردیە، دەخۆش بووی بە هاتیمە. دکتۆرێکی زۆر زۆر باشە لۆ من، هەر خاس لۆ من ئێستا دکتۆرێکی زۆر زۆر چاکە، خوا تەمەن درێژی کا یا ڕەبی، لۆ بار و بندار و دایک و بابی، لۆ داکی بێلی بابی نما عەفوە، خوا عەفوی کا. زراوەکەی لۆ چارەسەر کردم، ئێستەش قەلبم خۆشە لە خوای بەزیادی، بەس لەبەر سۆندەکەی زکم دەدا، الحمدللە قەلبم زۆر خۆشە، خوا سەلامەتی کا یا ڕەبی. خوا لۆ نەخۆشانی ئیشاڵڵا نەخۆش هەندە نابی بێتەکنی، خودای گەورە شفای لۆ هەموو نەخۆشان بنێری. بەس لۆ من دکتۆرەکی زۆر باش بوو، ئێستا زۆر باشم، ئەی خوا تەمەن درێژی کاتە، ئێستا باشم لە خوای بە زیاد. بژانەکەم نمایە لە ئێوارێوە ها دەست دەدە بەزگم، هیچ. دەستیان خۆشبی وەڵاهی وەڵاهی عەیبیان نەبووە. ئا لە یەک جێ، چونکە ئەمن هەر تەواری بووم، لە یەک جێی ئەویان نەکردیمە، لە هەمووی یارمەتیان دایمە، خوا هەر ناگری، خوا تەمەن درێژیان کە هەموویان ئەو کارمەندانە ئەوەی فەحسی لۆ کردیمە، ئەوەی یەک دەقەش بەکەلکم هات، زۆر باش و بەڕێز بوون، خوا هەر ناگری. ئەمن ئەگەر بەڕێز نەبن کوو لە خۆمەوە دەرم، بەس زۆر زۆر بەڕێز و ڕێک و پێک بوون، خوا هەر ناگری. وەڵاهی بابینی یارمەتی فەقیران دا، ئەمن نەمبوو، ڕاستی نەمبوو یەک دینار یارمەتیم درایە، خێرخواز ئەوی هەیتی خوا پێداوە بابینی بەس لە نەخۆشی سەرف کا، لێ بارێ هێتی بوون لە نەخۆشی لۆ ئەو خەستەخانەی بینی. وەڵا زۆر سوپاسیان دەکەم، خوا تەمەن درێژی کا، خوا ئەولادی پێ ببەخشی، ئەولادی سالح. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.